بەشی چیتر ئەزیزەکان لە پیامەکانی من لەم بەرناامای بریتە لەوەی کە جوابی هەموو ئەو کەسانە بمەوە ووەڵامێکی دەمکوتکەرانانی هەموو و کەسانە بنەوە بمەوە کە بەناڕواهێرشەکەە سەر ئیسلام چونکە ئەمڕ خەڵکێک کەیە بەڕاستی خوای یورپییان ئەفمێقد بەدەیل بەغوا و من ئەفواهم وما تخفی صدودوه همم ئەکبرەر ئەمڕۆ خەڵکێکی زۆر هەیە لە دنیاە لە کوردستانانی خۆمان لە وڵاتی خۆمان لە دەڤری خۆمان لە دنیا بە شێوە گشتەکەی یعنی خۆشی نازانێت بۆحقاقە بەرامبەر بخوا، خۆشی نازانێت بۆ ڕقی لە ئیسلامە. خۆشی نازانێت بۆ ڕقی لە قورآنە، خۆشی نازانێت بۆ ڕقی لە مێژووی ئمەیە، خۆشی نازانێ یعنی باورتان بێ من لەگەڵ خەکا یعنی مناقە شم کردووە زۆر حاقت بۆ بەرامبەر بەدین، زۆر حاقت بۆ بەرامبەر بە ئیسلام. کاتێ پێموتۆکاکە تۆ بە هەموو تەمەێ لاپڕی لە قورآانە خوێندۆ تۆڵێننا. ئەی باشە بۆ ڕقییلێتی ئەی بۆ دژاتی ئەقیی نازانێ ئا لە ئامانجەکانی ئەم بەرنمەیە. برری لەوەی کە ئێمە وەڵامێکی مقنع وەڵامێکی دەمکوتکەرانە وەڵامێکی کۆنکرێتی بینین بە جوی ئەو کەسانەیە کە حاقن بەرامبەر بە دینمان کە حاقن بەرامبەر بە ئیسلاممان کە حقدن بەرامبەر بە پێغمبەرمان علەی سلات وسسلام کە حقد و ڕق سووررن بەرامبەر بە هەموو شتێکی ئێمە هەر ئەوەن دەبزانێ، ت موسڵمانی ترڕقی لێتە بەبێ ئەوی تۆ خراپەیەکت بۆی هەبێ بەبێ ئەوەی قورآانی خوێن ببێتەوە بەبێ ئەوی سادەترین زانیاری دەربارەوە ئیسلام هەبێ بۆیە یشێک لە ئامانجەکانی ئێمە ئەو بابەتانە هەڵ ئەبژێرین کە لە سوسیال میدیا لە تۆ ڕ کۆمەڵایاتەکان لە فەیسبوووک لە هەر بابەتێک لەمانەیە باس ئەکرێ و ناو ئەبرێ و ئەو روژێن دێ کە بە ئەنقس خەڵکی بە گومان ئەکنن وبدد گومان ئەەکەن لە ئیسلامی ئێمە. بەشێکیسەرەکی لەبەر ناممەکەمان بە ئستنیخوای گەورە ئەبێتە وەڵام دەرەوەی هەموو ئەو پرسیاررانەی کە خەڵکێک لە ئیسلامی ئەکا و لە مسلمانانی ئەکا و تۆی بەڕێز ئەخە گومانەوە بەرامبەر بە دینەکەت لە کاتێکات دینەکەت خخوای گەورە ئەفەرمێ ڤیکل کتاب و لاڕی بەفیی هودە لل متتەقین. دینی ئێ یەکەم لاپڕیکا ئەکەیتەوەخوای گەورە ئەفرمێ پێ گومانە لە دینی ئێوان نیە. هیچ شتێک نییە لە ئیسلام جێگەی گومان بێ. وە جێگەی شەرم بێ وە جێگەی شاردنەوە بێ وە جێگەی ئەوە بێ کە من ڕوووم نێ باسیکەم وە مەمثللا نڕووی مەجلسی نەبێ بە کوردی و بە کورتی بۆ یە قورآانی ئێمە هەرچێکی باس کردووە ئەو بابەتەیە کە لەگەڵ فیتەتی توایە ئەو بابەتەیە کە لەگەڵ سروشتی توایە. ئەو بابەتەیە کە بە فکر ئەخوا، بە ئەخلاق ئەخوا، بەکەلتوری ئەخوا، بە کەلتوری نەشێواود ئەخوا بە فترەتی نەشێواوت ئەخوا چونکە قورآان ئەفەرمێ، فطره الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله